کۆمەڵێک کێشە ڕووبڕووی پەیمانگای هونەرە جوانەکانی هەڵەبجە بۆتەوە و ئەتوانم بڵێم بە عام پەیمانگای هونەرە جوانەکان لە کوردستانە. یەکێک لەو پەیمانگایانش پەیمانگاکەی ئێمەیە بەڕاستی کە لەسەر یەکێک لەو کێشانە کە هەمان بوو موشکیلەی بینا بوو کە تا ئێستەش ئێمە چەندین بەرنامەی لەسەر کراوە بە هەمان کێشەوە ئەناڵێنین چونکە نزیکەیەوە بۆ چەندین ساڵ ئەم پەیمانگایە لە 2007 ەوە دامەزراوە تاوەکو ئێستا بینای تایبەت بە خۆی نییە بیناکەمان کراوەتەوە سەتا بیستی تەواو بۆ سەتا حەفتای ماوە بەداخەوە کە لە بودجەی پترۆ دۆلار بووە ئەو پرۆژانەش وەساون لە دوای هاتنی داعشەوە بۆیە تا ئێستا نەکەوتۆتەوە سەر ئیش و ئێمەش ئەمە وای کردووە کە نەتوانین حتا نەک بەشی کە بکەین و چونکە ئێمە تەنها بەشی شانۆ و شێوەکاریمان هەیە نەمانتوانیوە بەشی مۆسیقاش بکەینەوە حتا هەنێ جار بۆ بەشەکانی کەش کە هەمانە ئەم دوو بەشە کێشەمان بۆ دروست دەبێت لە ڕووی کەمی بینا و لە ڕووی کەمی ژوورەوە لە ڕووی نەبوونی تایبەتمەندی ژوورەکان بە پەیمانگای هونەرە جوانەکانەوە. ئەمە ئەمە لایەنێکی. لایەنێکی کەشی ئەتوانم بڵێم پەیوەندی بە بەڕێوەبەرایەتی گشتی پەیمانگاکان و مەشقکردن وەزارەتی پەروەردەوە هەیە. چونکە بەڕاستی ئێمە ساڵانە داوای کۆمەڵێ مەوا دەکەین بۆ پەیمانگاکەمان. چونکە پەیمانگای هونەرە جوانەکان جیاوازە لە شوێنەکانی کە تۆ کۆمەڵێ مەوادت دەوێت کە هەر لە بیدایەتی دەوامەوە بێ ئەمەت بۆ حازر بکرێت کە بەداخەوە بە ئێمە ئەوترێ کە لە مانگی حەوتە ئەمەمان دەرخستەمان بۆ بکەن داوای مەوادەکان بکەن ئێمە هەموو ئەمانە ئەکەین داوای دەرخستەکان ئەکەین لە مانگی حەوتەوە ناردوومانەتە وەزارەت هێشتا پارەکەمان وەرنەگرتووە یانی بەڕاستی بەشێکی زۆری شتەکان ئێمە بە قەرز هێناومانە من شەخسی خۆم لە گیرفانی خۆم لە مەعاشی خۆم پارەی قوڕی سیرامیکی ئەم ساڵی تەلەبەم دا هێشتا پارەکەم وەرنەگرتووەتەوە پارەکە ئێمە پارەیەک نزیکەی بە هەردوو بەشەکەوە چەند ملیۆنێک نزیکەی 20 ملیۆن زیاتریشمان داوا کرد و کە بەڕاستی زەرورە هەنێ هەنێ وەسائیلمان هەیە ئێمە یانی هەر بۆ خۆی خۆیە لە چەنا ملیۆن چاپێکی گرافیکت هەیە خۆیان لە پێ 6 ملیۆن مەسەلەن تۆ فڕنێکی سیرامیکت هەیە بە هەمان شێ خۆیان لە چەند ملیۆنێک ئێمە بە هەرە موشیەوە بە هەردوو بەشەکەشەوە 6 ملیۆنمان بۆ سەرف کراوە. نەبوونی شوێنی پێویست بۆ ئیشکردن، بینای تایبەت بە پەیمانگا، قاعەی گەورە، شوێنی فراوان بۆ ئیشکردن، هەوڵمان داوە لە قاعەیەکا ئەگەر چەند قوتابیەکیش چەند فێرخوازێکی ئیش بکەن شوێنەکان بەشکین وەک ئەم قاعەی ئێمە کە پێنج کەس لەم قاعەیە ئیشەکەین و شوێنەکانمان تێزیع کردو بۆ یەک و بەپێی مەجال توانای ئیشکردنمان جیا کردۆتەوە بۆ یەک و. کۆمەڵە کێشە و مشاکیلمان هەیە لە پەیمانگای هونەرە جوانەکان بەداخەوە کە من چوار ساڵی خوێندنم بەم کێشانە بەڕێ کرد ئومێدەوارم بۆ خوێندکارانی دوای خۆم ئەم کێشە و مشاکیلە نەمێنێ ئێمە وەکو گەورەترین کێشە کە هەمانە وەکو بینایە بینایەکی باشمان نییە شوێنێکی گونجاومانە بۆ کاری عەمەلیمان چونکە پێویستیمان هەر بەشێکمان پێویستیمان بە چەند قەعەیەکی تایبەت هەبێت نمونەی بەشەکەی خۆم من کە بەشەکەم سیرامیکە پێویستم بەوەی لە قەعەیەکی تایبەتە بە کۆمەڵە مەوادی تایبەت کۆمەڵە ئیش هەیە بیکەم وەکو لایەنی حکوومەت و لایەنی پەیوەندیدار هیچ شتێک یانی شتێکی وایان نەکراوە کە جێ ڕەزامەندی ئێمە بێت من لێرەوە داواکەم لە جەنابی وەزیر و داواکەم لە کەسانی بەرپرس بێن بە هانای ئەو داواکاریەمانەوە. مەوادێکی پێویستیشم نەبووە بۆ ئەمساڵ تاکو مدەی مانگ یا دوو مانگ لەمەو پێش من پێویستم بە قوڕی ئامادەکراوە بوو پێویستم بە قوڕێکی تایبەت هەبوو نەبوو ئەو قوڕە پێویست نەبوو بە دەستی من نەئەگەی قوڕێکی سوورم گەشتە دەستی من کە هیچ ئیشێکی پێ نەئەکرا.